لاجر دروشمی جوانێک لەگەڵ ئەوینی شعر ڕێکخراوە دیموکراتی و جەماوەرەکانی کۆمیتی ڕێکخستنی شاری کەرکووکی حیزبی شیعی کوردستان و بە ئامادەبوونی ژمارەیەک لە گەنجان و دۆستانی شعر ئێوارە کۆڕێکی شعری بۆ ژمارەیەک لە شاعیری لاو و گەنجی شارەکە لە قاوەخانەی کەلتوری ئەفەندی ساز کرد. بەلای لای ڕۆژنە چاو بگێڕم بە دوای دەنگدا هەر ببیستم و نەدوینم دیم کۆ دەنگی دێ و لێم ونە فکر و هۆشی من بەدایم لای تۆیە شۆخی دڵتەڕ بە یادی پەرچەم و زولفت بۆی گوڵی ڕەعنا دەکەم. بەرپرسی کۆمیتەی ڕێکخستنی شاری کەرکووکی حیزبی شیعی کوردستان ئاماژەی پێدەکات سازکردنی ئێوارە کۆڕەکە لە چوارچێوەی بەرنامە و کارەکانی ئەواندایە و بەردەوامیش با کار و چالاکی هاوشێوەی دەدەن. وەکو بەرنامە و کاری کۆمیتەی ڕێکخستنی شار و ڕێکخراوە جەماوەرەکان بە ئەرکی خۆمان زانی کە زنجیرەیەک چالاکی جۆراوجۆر لە بوارە جیاجیەکاندا ئەنجام بدەین. ئەم ئێوارە کۆڕە شیعریش بە هاوکاری ئەو ژمارە شاعری کە شیعرەکان و هۆنراوەکانی خۆیان پێشکەش کرد ئەنجام درا و بەردەوام دەبین لەم کارانە و بە ئەرکی خۆمان زانیەوە کە خزمەتی چین و توێژەکان بکەین لەسەر جەم بوارە جیاجیەکان. لا کۆڕەکەدا شاعیرانی لاو با کۆمەڵێک شیعری ئەوینداری و خۆشەویستی بۆ خاک و نیشتیمان و جوانی سروشت کەشێکی شاعیرانیان دروست کرد و بێدەنگی باڵی بەسەر ئامادەبوواندا کێشا. خۆشەویستم ئێستا دێ نەخێر کاژمێرێکی کە دێ بەڵێ لای ڕاستەوە دێت سیاپۆشی من نیشانەی غەمە ڕۆژم تاریکە و بەرچاوم تەمە. شاعیرێکی بەشداربووی ئێوارە کۆڕەکە وێڕای دەستخۆشیکردن لە سازدانی ئێوارە کۆڕەکە درێژەدان بەو جۆرە چالاکیانەش بە گرنگ دەزانێت بۆ دەرخستنی زیاتری بەهرەکان. من ئەمڕۆک و گەنجێکی شاعیر بەشداریم کرد لە ئێوارە شعریەکە ڕێکخراوە دیموکراتیەکانی حزبی شیعی ئامادەی کرد بوو. توانیم بە چەند شعرێک بەشدار بم لێی دیارە وەک ئەم جۆرە کۆڕانە من هیوای بەردەوامی بۆ خوازم بۆ شوێنکردنەوەی گەنجەکان زیاتر بۆ ناساندنی ئەو کەسانی کە لە پشتەوە کۆمەڵێک شتی شاراوایان هەیە بتوانن لەم کۆڕانەیە بەشداری پێ بکەن و تواناکان خۆیان بخەنە ڕوو. زۆرن ئەو کەسانەی خاوەنی بەهرە و توانای جیاجیان بەتایبەتی لابوارەکانی ئەدەب و هونەردا، بەڵام بەهۆی گرنگی پێنەدانیان لەلایەن لایەنە پەیوەندیدارەکان بەهرەکان لە چوارچێوەیەکی داخراودا قەتیس دەکرێن. ئاکۆ حەمید، کەناڵی ڕێگا، کەرکووک.